پەیامی ئێمە بۆ جەماوەری بە شەرەفی موسڵمانانی کوردستان ئەوەیە کەوە بە شێوازێکی چڕووپڕ بەشداری لە هەڵبژاردنی نوێنەرەکانیان بکەن لە پەرلەمانی کوردستان بەو هیوای ئینشاڵڵا نوێنەرانێکی ڕاستەقینە و ڕێکوپێک هەڵبژێرن بۆ ئەوەی کەوە کۆتایی بەم قەیرانی دارایی و کۆتایی بەم نەهامەتیانەی گەلی کوردبێنن ئینشاڵڵا ئەم بارودۆخەی کەوە هاتۆتە پێشەوە بە هیوای ئینشاڵڵا کەوە بە هەڵبژاردنی ئەم نوێنەرانە بە پشتیوانی خی پەروەردگار ئینشاڵڵا بتوانن ئەوانیش ئەو نوێنەرانەی کەوا ئێمە دەنگیان بۆ دێن لە جێگەی متمانە و سیقەی دەنگدەرانە بن لە جێگەی متمانە و سیقەی ئێمەدا بن کە نوێنەری ڕاستەقینەی جەماوەری بە شەرەفی کوردستان بن بتوانن داکۆچی کاری سەرسەختی مافەکانی گەلی کوردستان بن. هەر کەسێک خاوەن مافێک و دەنگێکی ڕەوای خۆیەتی بۆیە لەوە زیاتر ئەگەر دەنگ بدا ئەوە چێتە سنووری غەشەوە و غەشیش لە ئیسلامە جێگەی قبول نییە پێغەمەری خوا صلی الله عليه وسلم فەرمێ من غەشەنا فەلەی سەمیننا لە ڕوایەتی فەرمێ من غەشە فەلەی سەمیننا لە ئومەتی پێغەمەر صلی الله عليه وسلم چێتە دەرەوە و هەروەها پێویستە ئێمەی مسلمانانیش میلەتی کوردیش تەمسیلەیەکی جوانی میلەتەکەمان بکەین بەڕاستی.